پێشەوا بوون ڕەهبەر بوون بۆ هەموو بوارەکانی ژیان لە سە ساڵی گوزەشتەوە هەتا سێ مامۆسایانی کورد گەلەکەیان گێنی هێشتووە هیچیان بەیانی نەکردووە بە تەنهایان نەهێشتو لە هەموو سەرکوت قۆناڵەکانی ژیانە لەگەڵ میلەتەکەیان نابوون هاوڕێ بوون هاوفکر بوون و هاوڕاس بوون لە دوو هەفتەی ڕابردوشە مامۆسایانی ئاینی ئەوەی کەوا لە تریبونەکانەوە لە سەرەکەی نزنەوەکەوە پێیان کراوە لە داکۆتیکردن بۆ حەقی ئێوە و دیفاع لە ئێوە ئەوەی کەوا پێویست بۆ و لازم بۆ گوتومان و درێمان نەکردو بە ئەرکی سەرشامان زانیەوە و لەمەت باشە مە لەگەڵدانی ئێمە زبان و فکر و هاوڕێی ئێوەی و جێدان ناهێڵین و پشتمان بە پشتانەوەیە ئەوەندەی کەوا لە دەستی لێ بگزنی وایەوە بدات سواو لە بانی قارەمان سواو لە ڕۆڵەکانی سواو لە کوڕکوچانی سواو لە پیاو و ژنانی سواو لە ڕیسپیانی سواو لە مامۆستایانی مەکتەب و مزگەوتی سواو لە کاسەبکاران و فەعالینی ئیقتیسادی سواو لە فەعالینی مەدەنی سواو لە هەموو ئەو کەسانی کە بۆ ئارامی هێمنی و گەیشتن بە ئامانجە بەرزەکانی هەم گەلەوە خەڵکە تێکۆشێت زەرەکە مشکلی بانە فەراتر لە شارستان و ئوستانەوە و مامۆسای بەڕێز اما قصه فرماندارك بخشدارك يا كسك وشخصك نية تصميمك شارستان بداخل ام مصوب النقوختا نقراوا ام مصوب كارشناسي نكراوا ام مصوب كببي هيش تحديدك تصوير كراوا فنوكو بيستم مربوط بصالي حتى وشاشة زمان دولتي علي خاتمي ومسكوتي انكدو هشبيا نتوى هتاو ئەم مدەتە ویسێش دوبارە چەند شتێکیان پێی زافە کردو بەسەر هێمێک داماوە سەپاندویانە عەقڵ حوکمی ئەکرد سیاسەت حوکمی ئەکرد تەدبیر حوکمی ئەکرد زانی حوکمی ئەکرد کە بەرژەوەندی خەڵک و ئەمنیەتی وڵاتیان لە نەزرا بگرتایە و لە پێش تەسویبی هەر تەرخێ کە بێتە سەبەبی بڕینی نانی خەڵک تەرخێکی جای وزیشی بدا ملەتی ئێمە ملەتێکن ئاشوبگێر نین فیتنە نین ئاژاوەچی نین ملەتێکن کە ئەمنیەتی مردەکانیان پاراستووە تیتێنانیان ئەوێژ نە لە دەوڵەت بەشانی خۆیان بە بازوی خۆیان بە مەندوبوونی خۆیان ملەتێک لەم خەڵکە خۆچ ساختە خۆچ ساختە ئەگەر سەرمایەدارێکی دیارینی جوانی شارەگەی هەر شتێک ئەمینی بیفەعالینی ئیقتیسادیە ئیکوران و بچانی زەحمەتکێشی ئێمەی کۆمبەرانی زەحمەتکێشێکە کەوا لە ژێر تەقی گوللە و ترسی ڕموو سەرما و بەفردا بە شەو و بە ڕۆژ بە جستان و بەهاوین بە بەهار و بە پاییز خەریکی پێیاکردنی تیتێنانن و ئەمی ئێعترازش کە لەم دوو هەفتەیان کراوە مەدەنیانە ئێعترازێکە کە تایسی لە ئێراننا کراوە و لە کوردی خاوەنیانەدا کراوە ملەتێکی ئارام بە ئەدەب و تەمەدن پێگەیشتو بە شەرەف بە ئەخلاق دوکانەکەی خواردان جگەخوانی دانیشتن ئەڵێن نانمان دەوێت نان ئەویش نێکەوە پێمان بن بێڵم بارانی خۆمان پێیان کرد دەکی مامۆستا فەرمووی ئەوەی کەوا زەحمەت لازم لێ کێشراوە ئەوەی بۆم پێدراوە ئەوەی مامەبوون بێ کراوە بۆیە ئێمە هەموومان منتەزری مسەوەبەی دەوڵەتانی کاوەچیمان دەوڵەتە بن بەخێتەر بۆرا بەڕێزانە کە منیمانان ئۆلەستەکان شتەشگەنی هاوبێتەر ئەوەی کەوان تاویستێ بۆ سەبەبی بیستنی تەنگی ئێوە نەرمی ئارامی و هێمنیتانە براکانن هەر ئاورێ بکەینەوە دووکەڵەکەی بە چاوی خەڵکی شارە هەچێت هەر ئاورێ بکەینەوە دووکەڵەکەی و ئاورەکەی ئێمە ئەگرێت شارەکەمان بێتە شارێکی ئەمنیەتی بە دیدی ئەمنیەتی تیمیشایەکە ببێتە مەنتەقەیەکی نزامی بە نەحوی هیچ کامێکمان نییە یا فەڵوهاتی قورئانە من بمرم پلیش من لە لووی هیچ کامێکتان نییە کەستان پێشی پێ نەبێ کەستان جەنگی نەسودێ ماڵی کەس کاڕوو نەبێت برابر از کار هتا ایر هنا ما درگاتا میکن خواهش کن دیگر الان ما اوستای که دارت لطنا ما وقتی که را درگاتی تا وقتی که چون شیشکان هنا و تا خواهد شرا جوین کردن بعدی و سفری کردن امبر و اوبر کردن جوین ده هن بخلقی ناری خلقی زراندن جا دیوه هی کار را رکی لکار را از خد کرد بیام دینا و کان علا داری تو داری تو داری تو بوی بسیم آقرو برن خوین یا کارتا ناو تشت و درو درو کردن هی تهمت کردن هی اما نشتی که جوان مشایستن یا ژیانی حەداقەلتان موزرێت و ئەمە تەسمیمی شەخسی فەرماندار یا حەتا نمایندەکانی مەجلیس نییە لەوەی تەرحێکە لە مەجلیسات تەسمیم بکرێت ئەبێت دەوڵەت بینا ئەبێت دەوڵەت ئیراحی بە دەوڵەت وەکو عەرزم کردن هاتووە بەرنامەیەکی نەپوختی نەپوڵی ناشرین تەحلیل داوە بۆ وەزارەتی چۆکی ئەوێ بژوێتە کە ئێمە سووری کاربەدەسان
مسؤول المسؤولين أميتي أبي سرور بن هاي كسيك أميتي إن شاء الله خارق أوي أبي سرور بن هو أيضا في بعض أقدار أنا بيجي أتوجه إن شاء الله دس وشاو كان ماشى بقرباني هيز وهنا وكان بن إما وهم مصاي آيني فرور ليس في بعض بعدي رديوي محراب بو إما جيجاي بو تبلغات شخصية بعض بو دفاع بن كمان آيني كمان هو كمان كمان كل ده كمان دس وشاو كان ماشى كم في وقت أنا هروح ويجي هم يكون آرام ولا سقوط أو هم يو آرام